شەوی یەڵدا. چەند خۆشە تۆ میوانم بی و ئەو شەوەم شەوی یەڵدا بێ. ئەی خۆش بە حاڵی دڵ هەر شەو ئەگەر یاری لەگەڵدا بێ. لە بێ ئومێدی هاتنتا مەگەر هەر خۆم بزانم چەند شەوەهای شەو پێکی تاڵی کۆنە شەرابم هەڵدابێ. یەک لە دوای یەک تێکدەشکێنم هەرچی دەرگای شەرم هەیە. لە پێشوازی هاتنتا هیچم نەبێ سەرمم هەیە. لە پاداشتی ساردی تۆدا منیش لەسەر دابی مەحوی بێ بەڵا بیت چەندە ئاه و چەند هەناسەی گەرمم هەیە. ئەگەر تۆ بێی ماڵی دڵم پڕ لە نوورە کەی دەیجوورە ئەگەر تۆ بێیت ماڵی دڵم پڕ لە نوورە کەی دەیجوورە لە دەرگەی ڕا ڕا دەمووسم من کەی باکم بە کلتوورە. گومان نەبەی چرایەکی داگیرساوم لە عەشقی تۆ، حاڵ و زکرم هاوتای حاڵی مەولاناکەی شارەزوورە، حاڵ و زکرم هاوتای حاڵی مەولاناکەی شارەزوورە. دەست خۆش دەنگە هەر خۆش بێت. باسی گەورە شاعیرانی کوردت کرد نالی و مەحوی و ئەمانە کە زۆر گرنگیان بەم جۆرە شەوانە داوە ڕەنگانەوەی لە نێو شعرەکانیانە تا چەند نەوە دوای نەوە گرنگیان بەم شەوانە یاوە کە لە نێو ئەدەبیاتی کوردیا بە شێوازێکی تر بە جۆرێکی تر بەو با بڵێین ستایڵانەی کە بەسەر گۆڕانکاری شعرا هاتووە گرنگیان بەم شەوە داوە. بەڕاستی ڕەنگە ئێستا دەقێکی شاری لە شاعیرە تازەکانم لە خەیاڵ نەبێ یان لەبەر نەبێ، بەڵام بە بەردەوامی شاعیرە تازەکانیش لە شعرەکانیانە باسی شەوی یەڵدا کەن، چونکە شەوی یەڵدا لە ڕاستیە مێژوویەکی دوور و درێژی هەیە و بەشێکە لە کللتوری ئێمە و بە پیرۆز ڕاگیرێت، لەبەر ئەوە کەم تا زۆر لە ناو شعری شاعیرانە ڕەنگی داوەتەوە و بە بەردەوامی شاری لەسەر نووسێەوە. بۆ خۆ دەزانیەوە من دوو پارچە شارم لەسەر شەوی یەڵدا خوێندەوە، بەڵام حەقیقەتەن لەبەر ئەوەی کە شعرەکەی مامۆستا نالی تا ئێساکەش وەکو بڵێ هینێکی پانتایەکی گەورەی گرتووە و زۆرجار ئەگەڕێنەوە بۆ وەکو نمونەیەک لە ئەدەبیاتی کوردی گەڕێنەوە بۆ ئەو شاری مامۆستا نالیەگینا، زۆرێک لە شاعرەکانی تریشمان شەوی یەڵدایان لە شیعرەکانیانا جێ کردۆتەوە. باشە نووسینی شیعر بۆ شەوی یەڵدا لە ڕووی تێکست و ناوەڕۆکەوە چ یانی چ جیاوازییەکی هەبێ لەگەڵ نووسینی شیعرێکی ئاساییە لە لای شاعیران؟ کەوتۆتە سەر تێڕوانین و بیرکردنەوە و دنیابینی شاعیرەکە. من بۆ خۆم لە ڕاستیا لەبەرئەوەی بە شەوی یەڵدا لە جیاتی کۆڕ و کۆبوونەوە بە شەوی جۆرێک لە خەڵوەت و جۆرێک لە یادکردنەوەی یار و جۆرێک لە قوڵبوونەوە لە ناخی خۆت و جۆرێک لە حاڵەتێکی خەڵوەتی زیاتر لە لای من بەو شێوەیە ئەبینم، چونکە شەوێکی دوور و درێژە و ئەکرێ لەم شەوانە تۆ لەگەڵ یار، ئیتر ئەو یارە یارێکی مەعنەویە یاخود یارێکی یارە، قوڵ بیتەوە یا لەگەڵ ناخی خۆتا قوڵ بیتەوە و دیسان بگەڕێیتەوە بۆ کلتورەکە و بۆ دنیاکەی تر. یانی من خۆم زیاتر بەو شێوەیە لە شەوی یەڵدا ئەبینم. کە شەوێکی خەڵوەتییە، شەوێکی لەوەیە کە تۆ بە شێوەیەک لە meditation و قوڵبوونەوە لە ناخی خۆت و لە وجودی خۆت و لە هەموو وجود و هەر خۆشی لە ڕاستیا ئەمە یادێکی زیاتر ئاینی بووە و لەبەرەوەی بە تایبەتی لە ئاینی زەردەشتیە، لەبەرەوەی شوێنەکە سارد و سەرما بوو و ئاگر پیرۆز بووە، خۆتەزانی ئاگر پیرۆزە لە ئاینی زەردەشتیە و شێوەیەک لە کاتی خۆیان لە خەڵوەتەکانە، هەتا موغەکان کاتی خۆی 40 ڕۆژ، هەتا لە هەنێ شوێن ئەگەر بزانی یەڵدا بە چلەی ناوە دەبەن، چلە بە مانای لە شەوی چلە، بەڵێ. شەوی چلە. کە ئەوان 40 ڕۆژ چوونەتە خەڵوەتەوە، دابڕاون، دوای ئەوەی کە لەم شەوی یەڵدا کۆتایی شەوی خەڵوەتەکەیان بووە کە گەڕاونەتەوە جارێکی کە، بەمە ئەڵێن شەوی یەڵدا یا شەوی چلە. زۆر باشە بچینە لای شاعیرێکی تر. لە خزمەتە. فەرموو. چێژی چزان. ئەی دڵنیشینم چەندم پێ خۆشە کەوا لە عەشقی تۆدا بدۆڕێم. تەمەنێک تاری عەشقم بژەنم ئەوسا هەست بکەم تازە لە دۆڕێم. چەنم پێ خۆشە بێم و تۆ دەرگام لێ نەکەیتەوە هەر لە دەرگا بم. تاکو لەم عەشقە گشت بە خەبەر بێن ببینن دەرگات بووە بە کابەم. چەنم پێ خۆشە لە تینوا بمرم بەو شەرجامەکەو لە دیدەم دیار بێ. لە بڕوای ئێمە شەهیدە هەر کەس کە کوشتەی دەستی بێ مەیلی یار بێ. چەنم پێ خۆشە زەمەن بوەستێ و بەرەو لای تۆ بن دوو دەستی نزام. چ بەخششێک بوو ئەو چرکە ساتەی کەوا بە تاوی ئەم عەشقە چزام. چ بەخششێک بوو ئەو چرکە ساتەی کەوا بە تاوی ئەم عەشقە چزام. لەبەر خۆمەوە لە ناو پەرستگەی عیشقا قسەی دڵ هەر دەڵێمەوە. کە خۆشم دەوێیت نزا و نوێژمە تۆ هەر دەرم کە و من هەر دێمەوە. کە خۆشم دەوێیت نزا و نوێژمە تۆ هەر دەرم کە و من هەر دێمەوە. دەستان خۆش بێت دەنگ هەر خۆش بێت. زۆر سوپاس. بابەتی ئەم جۆرە شەوانە ڕەنگانەوەی لە ئەدەبیاتە تا چەند کاریگەری هەیە لەسەر هێشتنەوەی ئەم یادە لە نێو خەڵکا؟ بێگومان گرنگیەکی زۆر زۆری هەیە یانی خۆتەزانی هەموو یادێک ئەگەر نەنووسرێتەوە بە تایبەتی ئەو شتانەی کە ئەنووسرێتەوە زیاتر تەمەنی درێژترە بێ زیاتر دەوڵەمەندترە بێ و بەرزتر ڕادەگیرێ لەبەرئەوە گرنگە زۆر گرنگە ئەم جۆرە یادانە نەورۆز ئەم جۆرە یادانە تر لە ئەدەبیاتی ئێمە ڕەنگ باتەوە و لەسەری بنووسرێ قسەی لەسەر بکرێ شەرت نییە هەر شاری لەسەر بنووسرێ ئەمە چەندان لێکۆڵینەوە و بەدواداچوون هەڵدەگرێت و پێویست وایە کە ئەدەبیوان و لێکۆڵێرانی ئێمە کار لەسەر ئەم بابەتانە بکەن. باشە هەوڵەکانی ئێوە یانی بۆ زیندوو هێشتنەوەی ئەم جۆرە شەوانە چ جای لە نووسین ئێوە وەکو شاعیرێک چیتر ئەکەن بۆ ئەوی خەڵک زیاتر هان بەن زیاتر ڕێز لەم شەوانە بگرێ خۆشی لەم شەوانە ببینێ ئەو تام و چێژەی کوردەواری کە لە ڕابردووە هەبووە هەر بمێنێ؟ بێگومان پێویستە و ئەرکی هەموومانە هەم لە دەوروبەرەکەی خۆت لە بابەتی خێزانی یا لە بابەتی بنەماڵە و ماڵباتی خۆت ئەم بۆ جیلەکانی داهاتوو بۆ نەوەکانی داهاتوو قسە بکەیت لەسەر ئەوەی کە ئەم ڕۆژانە پێویست وایە بەرز ڕاگرێ و بە پیرۆز این بکرێ کۆڕ و کۆبوونەوەی تیا ئەنجام بدرێ خۆتەزانین لەم شەوانە عادەتەن کۆڕ و کۆبوونەوە ئەکرێ لە ناو خێزانەکانە و تا بەیان ڕۆژە بێتەوە دانیشن چەرەسە خۆن و هەنار و شووتی بە تایبەتی دوو میوەی زۆر تایبەتن بەم شەوە چونکە هەردووکیان سوورن و سووریش تەقریبا نزیکە لە ڕەنگی ئاگرەوە و ئەمە بۆ خۆی گرنگیەکی زۆری هەیە و ئەمانە ئەبێ ئێمە بەڕاستی لە گەلانی دنیا لە گەلانی دنیا خۆیان جەژن بۆ خۆیان ئەخوڵقێنن بۆ ئەوەی خۆیانی پێوە سەرقاڵکەن بۆ ئەوەی چێژ لە ژیان ببینن. جا ئێمە ئەم کلتورەمان هەیە و ئەم ڕۆژانەمان هەیە لە مێژووی خۆمانە زۆر زۆر پێویستە جاریش کە زینویان کەینەوە و ئیشیان لەسەر بکەین لە ماڵبات و خێزان و ئەمانە قسەی لەسەر بکەین بۆی ئەم ڕۆژانە بە بەرزی و بە بەردەوامی بمێنەوە. دەست خۆش. ئەچینە لای هۆنراوەیەکی تر. بەسەر چاو. ئەمجارە کە تۆ تەواو بووی منیش یەکێکی تۆ هەر یەکسەر بە دواتا ئەخوێنمەوە. باشە. باش نییە؟ باشە. فەرموو. چاوەکەم. میهرەبانی چونکە بەدمەستم من باشقی تۆ بوومەتە جێگەی سەرباس و لۆمە. بەرەو ماڵی تۆ کاتێ ڕێم دەکرد وتیان ئەو دەرگا بۆ تۆ کڵۆمە. چونکە بەدمەستم من بە عەشقی تۆ بوومەتە جێگەی سەرباس و لۆمە. بەرەو ماڵی تۆ کاتێ ڕێم دەکرد وتیان ئەو دەرگا بۆ تۆ کڵۆمە. هەتاکو چرای میهرەبانی خۆت لە دڵدا گیرسان دڵم شکابوو. تێر گریام کاتێ من بەوەم زانی کەوا ماڵی تۆ نێو دڵی خۆمە. دەی سابا ساقی بێتە جەمخانە مەی دابەش بکا بە جام و گۆزە. ئاگری سینەم وا داگیرساوە هەر بڵێسەی دێ چەشنی نەورۆزە. دەمێکە دەڵێن کە مەستی و ڕاستی هەر کەس بەس نەبێ ڕێگە دەرناکا. با هەر لۆمەم کەن گشت لۆمەکاران کاتێک کە یارم پڕ میهر و سۆزە. با هەر لۆمەم کەن گشت لۆمەکاران کاتێک کە یارم پڕ میهر و سۆزە. دەمێکە وەک خۆر منیش ئاوا بووم، ئەو لە ئێوارە و من لە بەیانیدا. دڵ پڕ لە گریە و خەندە لە سەر لێو، ئاشقی وەک من کوا لە مەیاندا. لۆمەی دڵ ناکەم من لە مەیاندا، وەک دەڵێن گریان چوون مەرهەمێکە. چۆن شیوەن نەکا دڵ کە پەروانەی باڵ سووتاوی شوێن شێوە شەمێکە لە دابی عیشق لێو چۆن لە ڕووی دێ خەندەی بتۆرێ بە وجوودی یار هەمووی خەڵاتە تینوێتی و تاسە پەرۆشی و سووتان خەفەت و ئازار. ڕێگەی عەشقی من ڕاستە ڕێ نەبوو تا سەرەتا بێ و خاڵی کۆتایی. یار بازنەی عیشقێکە تیا دەخولێمەوە. هەر ئێستا هەتا ڕۆژی دوایی. دەست خۆش. بە هیوام غەڵەت نەمخوێندبێتەوە. دەست خۆش. دەستی تۆ خۆش بێ. باسی وشە و وشەسازی بکەم لە لای کاک هێمنی مام نادر. بەڵێ. چۆن وشەسازی و وشە هۆنینەوە ئەکەی لە شیعرەکانتا؟ بەڕاستی من زۆر گرنگ بە وشە ئەدەم و گرنگ بە ماناش ئەدەم. من پێم خۆشە شیعرەکانم یا زیاتر وا ئەنووسم کە بە وشەی سادە بەڵام قووڵاییەکی لە پشتەوە بێ. بەڵێ. لەبەر ئەوە من زۆر جار بە تایبەتی وشەکان هەڵەبژێرم و ئەمەوێ مانایەک لە پشتی وشەکانەوە بێ. هەر ئەوە نییە کە تەنها هارمۆنییەکی هەبێ و وشەکان کێش و سەروایەکی هەبێ. بە تایبەت وشەکان هەڵەبژێرم کە هەم مانایەکی مەعنەویشی لە پشتەوە بێ، هەم وشەیەکی سادە و دەربڕینێکی سادەش بێت. زۆر باشە. گرنگە زانیاری دروست یان تەواوەتیت هەبێ لەسەر زمانەکەی خۆت لە ڕووی وشەی نوێوە یان ئەو وشانەی کە زۆر کوردین و لە هۆنراوەکانتا ڕەنگ باتەوە یان ئەتەوێ زمانی سادەی خەڵک بێ؟ لە ڕاستیا زمانی شیعر یانی بە وشە ئەنووسرێتەوە، خۆت ئەزانی وشە لە کۆتاییە تۆ هەرچەند ئیحساست هەبێ، هەرچەند هەستت هەبێ، هەرچەند ئەندێشەت هەبێ لە کۆتایە تۆ ئەبێ بە وشە دەری ببڕی. لەبەر ئەوە وشە زۆر گرنگە بۆ داڕشتنەوە و وشەش تەمەن لە زمانە هەمیشە زمان خۆی نوێ دەکاتەوە. هەمیشە وشەی نوێ دێتە ناو فەرهەنگەوە دێتە زمانەوە. هەرچەند ئێمە تا ئێستاکە زۆر کارمان لەسەر زمان نەکردووە، ئێمە بە سەدان و هەزاران وشەی زۆر قووڵ و مانادارمان هەیە، بەڵام لەبەر ئەوەی کە فەرهەنگی عەرەبی، تورکی، فارسی بەسەر زمانەکەمانا زاڵ بووە، زۆرترینی وشەکانی ئەوان بەکارین لە کاتێکا خۆمان بە چەندان وشە و بە چەندان زاراوە هەمانە کە بتوانین لە زمانەکەی خۆمانا و لە شیعرەکانی خۆمانا و لە ئاخاوتنی ڕۆژانەی خۆمانا بەکاری بێنین. دەست خۆش. بچینە لای هۆنراوەیەکی تر. لە خزمەتانە بین. فەرموو خزمەت لە ئێمەوە. چاوشارکێ پێشکەشە بە هەڵوێست ئاخینی هاوڕێم. بەیانیان بەیانیان پێش خۆرا بەیانیان پێش تۆرانی شەونم لەسەر ڕووی گەڵا و گوڵ. بەیانیان پێش تۆرانی شەونم لەسەر ڕووی گەڵا و گوڵ لەبەر تاڤگەی عیشقی خۆرا دەشۆمەوە دەستنوێژی دڵ. دڵ پێم دەڵێت ڕێز بگرە لە ئاو و هەوا، ئاگر و گڵ. لەو پەروانەی کە دەسووتێ، لەو عاشقەی دەگری بە کوڵ. بەیانیان پێش تۆرانی شەونم لەسەر ڕووی گەڵاوگوڵ لەبەر تاڤگەی تیشکی خۆرا دەشۆمەوە دەستنوێژی دڵ دڵ پێم دەڵێ ڕێز بگرە لە ئاو و هەوا ئاگر و گڵ لەو پەروانەی کە دەسووتێ لەو عاشقەی دەگری بە کوڵ. ڕوو لە ئاسۆی ڕوون دەکەم و بێدەنگییە نزا و نوێژم. دەڵێم ئەی یار خۆت بە ئاگای لە ڕازی دڵ چیت بۆ بێژم؟ چون لە ڕێگەی عەشقی تۆدا لەوەتی هەم گوڵ دەنێژم. سەرم نەزری ڕێگەی عەشقە و ئەمجارەیان من بانگوێژم. ڕۆشنم کە هەرچی بێژم کورد دەیەنێ و هێشتا کەمە. من کێم کاتێ تۆ خۆت هەمووی، ئەوەی هەیە و ئەوەی هەمە. دە دەرکەوە تاسەی بینین پڕ لە هەستی شادی و خەمە. چیتر خۆت لێم مەشارەوە کۆتایی بێنە بەم گەمە. چیتر خۆت لێم مەشارەوە کۆتایی بێنە بەم گەمە. دەست خۆش دەنگی شەهر خۆش بێ سپاس بۆ بەشداری کردنتان بەڕاستی بەرنمەکەتان جوانتر کرد ڕازاوەتان کرد کاک نەجمەدین سپاس بۆ تۆ بۆ بەشداری کردنت کاک هێمن گیان دووبارە سپاس دەکەین بە هیواین هەمیشە لە کاری جوان و بڵاوکراوی جوانترا بتبینینەوە دووبارە بە هیوام هەموو لایەک بتوانین ئەم شەوانە هەر نەبێ لە ماڵەکانی خۆشمانا بە زیندوێتی بهێڵینەوە یاخود بەشداری بکەین لەو چالاکیانەی کە سازەکرێ لەم شەوانەیە. بەم شێوازە ئێمە هاتینە کۆتای پرۆگرامی کوردسات مەگەزین بە کۆتا هۆنراوەی کاک هێمن کۆتای بە پرۆگرامەکە هێنین. هەموو شەوێکتان هەر شاد و خۆشی بێت. پێم خۆشە لێرە زۆر سپاسی بەڕێزتان و کەناڵی کوردسات بکەم. و بەرنامەکە کارمەندان هەموو ماندوو بوون ئەزیەتیان کێشا زۆر سپاسیان کەم زۆر سپاسی مامۆستا نەجمەدین ئەکەم کە ئەرکی کێشام ئەمڕۆ لەگەڵمان ئەزیەتی داین. سپاس بۆ زۆر سپاس. بێخەبەر کەوتم. خولیای عەشقێکم وا لە بن سەردا بێ خەبەر کەوتم بە شوێن خەبەردا سەرچۆپی عەشقت من خۆم دەیگرم لە کۆڕی گەرمی ڕەندان و مەردا. بە تای عەشقی تۆ کەوتمە ڕاوە کوا شنەی عەشقت تا تا تەن بەردا وادەی دیدارمان درێژەی کێشا سابەز بێ ئازیز ئەمڕۆ بە فەردا. لەم خەراباتە خەڵوەتی عەشق نەبێت بە کارم ئای چ بێکارم یاران گشت جەم بن بێنە دیدارم تۆم لێم دیار نەبیت ئای چ بێ یارم. رێ دەگرم بەرەو ترۆپکی ئەوین تۆ دەستم نەگری هەر لە لێوارم. عەشق هەورازە و هەگبەم خاڵییە، جێگەی بەزەییم چەند قورسە بارم. عەشق هەورازە و هەگبەم خاڵییە، جێگەی بەزەییم چەند قورسە بارم.